مەعیدە بڕینی پاش مەعیدە بڕینی بەردی ورد دروست دەبیتن احتیمالی بێتە خوارێ لۆیە هەر زانیمان بەرد دروست بووە یەکسەر دەبی عملیاتی بکەی ئەگەر نەتزانی و بەردەکاتە خوارێ یەکسەر دەبی دکتۆر سەنگەر تابقی دوو وەرە ئی ئار سی پیم لەبۆ بکە و ئەشعەم لەبۆ بگرە و عملیاتم لەبۆ بکە وازحە هەینە دەبی دوو عملیاتی دەوێ عملیاتێکی مێ و عملیاتێکیش لێ یعنی دەمێ ئەوەی تێبگەێنم یعنی بەرکە دێتە خوارێ وەستایەتی من نییە کو دیوارێک دروست دەکرێ پێنج وەستای هەیە لە هەندێک جار حەفت وەستای هەیە ئەوەی بلۆکی دادەنێ فەرقی هەیە لەگەر ئەوەی لەبغی دەکا ئەوەی سپی دەکا ئەوەی بۆیاغی دەکا ئەوەی کارەبای ڕەبت دەکا ئەوەی بۆری لە ناو دادەنێت ئەوانە هەمووی فەرقی هەیە لە ئینسانیش نزیکەی 50 وەستایەتیمان هەیە 50 وەستایەتیمان هەیە یعنی دکتۆری تەخەسوسمان هەیە حتا لە چاوی دکتۆری پێشەوەی چاوی لەگە دکتۆری پشتەوەی چاوی جیایە لە وڵاتان دکتۆری چاوی بەسی چاوی تێدەگەی یعنی شتی جیانە تەخەسوسن sub specialist ینە لۆیەکە ERCP ئەمە نەیکەی لەکنەما دکتۆر سەنگەر دێکە لە تابقی دووەم شتێک کەش توش دەبی پرچ تەردەوەری بەڵێ پرچ تەردەوەری چونکە ڤیتامیناتت کەم دەبی خواردن کەم دەبیتن دەبی ڤیتامیناتی بخۆی دەبی مانجێ جارێک دوو مانگ جارێک سێ مانگ جارێک بێ دکتۆری فەحسی خۆت بکەی پارەی نادەیە من لە بۆ من نییە مەرێەوە هەر پارەم لێ دەستینیتن ئەمنی کردتە دەخیلە دەرێ وەرەوە بەخۆی ئیشەکە ئەوها لێ لە چێ دەیکەی بیکە بەس دەبێ متابعەی خۆت بکەی بە تایبەتی فەحسی ڤیتامین دی فەحسی ڤیتامین بی بە تایبەتی تر فەحسی ڤیتامین بی زۆر زەرورە لەبەر چ لەبەر ئەوەی ئەمە fundus ی لێ دەکەین و بەشەکە لە مەعیدەی کە intrinsic factor ی ڤیتامین بی twelve ی تێدایە ئەوانەی تەڵەبەی طب بن دکتۆر بن دەزانن ئەوەت نامینێ ئەو بەشەت نامینێ لۆیە کە ڤیتامین بی twelve زۆر جار بە حەبیش ئیسفادە لێ ناکەی دەبی دەرزی وەربگری جاری وایە وازحە چونکە لۆ intrinsic factor ت نەمایە دوای بێهێز دەبی ویا بێهێز دەبی بەڵام شتێک هەیە دەمەوێت پێتان برێم هەیە دەرێ جنسی لاواز دەکە ناوا نییە ئەسڵەن ئەگەر ڤیتامیناتی نەقس نەبیتن ئەگەر خواردنەکانی ڕێک بخا جنسی بە قوت دەکا بەس لە بۆ چێ جنسی زعیف دەکاتن ئەوەی کە هیچ نانی ناخوا و خۆی ئیهمال کردی و فەحسی ناکات و ڤیتامیناتی هەموو کردیتە سفر لە بۆوانە جنسی لاواز دەکا ئیلا جنسی بە قوت دەکا چەندین حالەتمان هەبوو منداری نەبووە هاتیە خۆی عەمەلەت کردی و منداری بووە بەڵام ئەم لێرەوەی نارێم ئەوەی قەڵەوە بێتن عەمەلیاتی بکە منداری دەبی وا نییە مندار بوون هەدی خوایە هیوایە قەڵەویشە منداری دەبی هیوایە زەعیفیشە منداری نابی خۆ عیلاقەی بۆی دانیە بەڵام ئەم نەخۆشە بۆ عەمەلیاتمان کردی و دوای منداڵی بووە ئەوانە دروست دەبیتن پاش سێ مانگی بەردی زەردا و پرچەروەرین بێهێزی دەبی متابەعەی خۆی بکات. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.